سلاو رز و خوشویسی بو شاری سیسایت داوه لخلکی او شاری اکم داوه اکی دوستانه و برایانه گوره و بچوکتان بین سر جاده داوه مافی خوتان اکن حقی خوتانه امرود دسالات حکمی ایو اکاو حکمی ام کردوسانه اکا که هیچ کسیک بدلی نیه داوه لهمو لایگ اکم لشارکانی دورو بری سیسایت ایشو او دنگانی که نشاز نو دش بم دسالاتن خویان بگه نسیسایقو هاوکاری او خلک مدنیه بکن لروی هموش تکو خلکی سیسایق امرو راپرینه کی دست بکردوا خوینی رشتو شهیدی داوا پیویسی به هاوکاری خلکی دورو بری سیسادق هیا داوا لو خلک اکم خویان بگه نناو شاری سیسادق بممسی هاوکاری کردنی خلک مدنیه که امرو جیشکی با ویلی جلال طالبانی هاتو تسیسایقو تعدا لو خلک دکا داوا لخلکی مدنی سیسایقه کم اگر پیویسی با سلاح کرد هموتان دست بنا سلاحو شورشه کی سپی امرو خویناوی بوا امرو او شورشه دوانه خنو ام شورشه تواو بکن با یک جاری بکن بر راپرینه کی سرتاسری بو حرمی کردوسانو بعد در نجات من بیغ تواوی لدست ام مافیانه بنماله یک هاتون حکمی ایمه اکن ببی او ایمه همان بجارده بنو بدل من بوبن لشاری سیسایقه لیستی گران یکم بوا پیویسه به زودترین کار شاری سیسایق و دوروبری تسلیمی لیستی گران بکریتو ام شر و آژاوه هرچی زودتره کۆتایی بێ و جەلالیەکان بۆ دەرۆ ام شار شاری اوان نیە جێگەیان نابێتۆ لەم شاریا شار زور بە درێژایی تەمەنی خۆی قوربانیاوە لە ساڵەکانی هەشتادا حەوت دانە ساڵ لە بەینی شەڕی ئێران و عێراقدا ام شارە بوو بە قوربانی و ئەم شارە قوربانیە ئێستاش بەدەستی ئەمان لە شەڕی ناوخۆیە هەر بوو بە قوربانی تاوەکو ساڵی 2002 خوێنمان ڕشت و قوربانیماندا گەڕەکەکانمان هەمووی لاپیتەی ڕەش بوو لەبیرمان نەچۆتەوە ئێمە کە سوکاری ئەو شەهیدانین بۆیە داوا لە خەڵکی سیسایەت ئەکەم ئەم شۆرشە کە دەستان پێکردووە نەیوەسێنن و تەواوی بکەن بە یەک جاری لە جاشەکان پاکی بکەنەوە لەگەڵ رێز و خۆشەویستی نەریمان بەحری بۆ خەڵکی سیسایەق و بۆ شارە دڵسۆزەکەم